چوون بۆ لای کابرایەک نەخۆش بوو هەردوو چاوی لە دەستدا توش نەخۆشیە زۆر زۆر هات ئاخرێکی شەکرە وای لێ کرد هەردوو چاوی کوێر بوو ڕۆین بۆ لای دڵیم داوە وتم براکەم سەبر بگرە ئینشاڵڵا و کەسەی هەردوو چاوی بیناکانی کە خۆشەویستن لە دنیا لە دەستی بدات ئەو خوای پەروەردگار ئەجرەکەی بەسەکاتە بەهەشت بووی وتی مامۆستا مەکەلاق ئومێد دەکەم ئەمە کەفارەتی تاوانەکانم بێ ئومێد دەکەم خوا لێم خۆش بێ ببنیەوە کەوا چاومی کوێر کردە وتم بۆ چیت کردە وتی وەڵڵاهی تاوانێکم کردە ئەزانم هۆکاری ئەوەیە هەردوو چاوم لەدەستدا وتی ڕۆیشتم بۆ مەحکەمە و سوێنم خوارد بە درۆ شایەتێکی درۆمدا ئەوە ئێستا چاوم کوێر بووە وتی وەڵڵاهی ئەزانم هۆکاری ئەوەیە کەش ئەو حەقەمە شاردەوە کەتمم کرد بە سوێنێکی درۆ بۆیە شەهادەت زۆر خەتەرە برا عیزەکان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام ئەیفەرموو زۆر ئاگادارەوە بن